پەرستگەها پیرۆزە لالشە ڕۆژانە ڕێژەکە زۆرە خەڵکی سەردانان دکەن بێ مەرە ماهیوی و داخوازیان و دە هەمان دەمژیدا وەک گەشتێک ژی دێتە هەژمارتن ژبۆ گوهارتنە کەش و هەوایی لەورا پێدڤیە ئەڤ جێهێ پیرۆز پاقش بهێتە ڕاگرتن ژێبەرمایک و گلێشی مجێور پیر خەلات لە دۆر بابەتێ پاقش یا پەرستگەهێ وەها دەدە خویاکردن بیر و باورێت مەیە زێدیاتیدا و دیرۆکێدا ژی وەک حەقیقەت ژی تشتێ بۆ مەهاتیە شرۆڤەکردن ئەدەبی دینی ئێزێدیاتی و تشتێ هەرێ پیرۆز العەردا لالشە لالش دلێ عەردایە جێ هەرێ موقەدەسی هەرێ پیرۆزە ئام داخوازیش خەڵکی خۆتکەین ئەو کەسانێ بێتە لالشە نورانی حەقیقەت دەوێت چاوە هاتیە جێ باوریە و جێ ئیمانەیە و جێ ئەوەکی گوتی جێ هەرێ پیرۆز العەردا لازم بە ئەو پارێزت پا ئەم خوازین حەقیقەت خلمەتکار مەوێت هەینجی وەختی کەسانێ بێتە وێ لالشێ و قەستە لالشێ بکە دەوێ لالشێ پارێزتن یانی هەکەر تشتێک ما زادێکی چێکات بەرمایکێکش بەرما زێدەمایکێک ما وێژی پارێزتن و ڕاکەتن و جێبە حاوی زبلی وێت هەین بەڕبیل وێت هەین پاوێتدا قادێ نەهێلتن خەڵکی سەردانە وی جێهێ ئاینیە پیرۆز دەکەن بێ ئەرک و پێدڤی دەزانن هەر کەسێ سەردانان بکات پاشماوە و بەرمایک و گلێشێ خوا لە پاشخۆن نەهێلیت ژبەر پیرۆزیە جێهی و دیارکردنە دیمەنێکی جوانتر ژبۆ هەر کەسێکی سەردانێ بکات ئەسێ هیڤیدارم هەر کەسێکی بێتە وی جێهێ پیرۆز چون ماڵە مە ئێزدیایە کاچاوەڕێن مایت ماڵا خۆت بن ماڵا خۆت پارێزن هەرۆسا وی جیجی پارێزن ژینگا خۆ پاقش بکەن و دیسان ژی وەگوتی هەر خلمەتکارش هەمی گونداتێنم سیویدارم هەر کەسێکی بێتە هێرە هەریکار بێت گەڵ خلمەتکارە ئەم داخوازش خەڵکی خۆتکەین هەر کەسێکی سەردانە پارێزگا لالش بکات پاقشی پارێزیت و هەر ماڵێک زەرف ئینگلیشی گەل خۆبینن ژبەرک و گەلە خەڵک سەردانە ڤیجییت کات ئەب تایبەت چیش دەرفی وڵاتی تێن سەردانە ڤیجییت کات پارێزگەها لالش مەزنترین جێهێ ئاینیە ئێزدیانە دەکەویتە قەزە شێخان دە ئەف ساڵەدا بۆ ماوەی چەند جاران دەرگەهێ وێ هاتبوو دایەخستن ژبەر بەڵاوبوونە ڤایرۆسی کۆرۆنای پاوێتنە هەر بەرمایک و گلێشەکی باش بزانە دێپشتە کەسێکی هێتە چەماندن ژبۆ ڕاکردناوی بەرمایک و گلێشی وەک دەبێژن پیسنەکە پاقش ژینەکە ئەفجا فەر و گرنگە هەر کەسێکشمە وی جێهێ پیرۆز بپارێزیت و پاقشیاوێ ڕابگریت غەزوان غازی سەما تیڤی پەرستگەها لالش